بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. سەیری ئەم تەقسیماتەکەن لەو ئەوەڵەوە کردوێتی، ئەفەرمە عامل دوو بەشە، لەفزی هەیە و مەعنەوی هەیە. لەفزیەکە کە بە زمان ئەوترێت دوو بەشە، یا سەماعیە یا قیاسی. باشە، اینجا سەماعیەکە کامەیە؟ وهو الذي يتوقف أعماله على السماع. لە عەرەبەوە بیستوتە ئیشەکە ئیتر تەواو. وهو أيضا على نوعين، ئەویش دوو نەوعە، ها لە ئیسم هەیە، لە فعل مضارع ئیشە هەیە. لە ئیسمەکە وتمان دوو بەشە، عامل لە یەک ئیسمە، عامل لە دوو ئیسمە. عامل لە دوو ئیسمە دوو بەشە، ها منصوب قەلەم مەرفوع قەلەم تەواومان کرد. ئێستا هاتوون سەرچی وعامل في الفعل المضارع، هاتوون ئەویە. بۆیە لێرە ئەفەرمێشی العامل في الفعل المضارع. باشە، عامل لە فعل مضارعات چۆنە؟ چییە تێماگە؟ لە عامل لەفزیەکان طبعا، عامل اللفظية السماعية كان لفظية سماعية كان أميتي العامل في الفعل المضارع على نوعين، يوجد نوعا ناصب وجازم. هيا فعل مضارع منصوب أكا، هيا فعل مضارع مجزوم أكا، سكون يدات. باشا مجزوم لسكون قولة طبعا جاري وحذف أخير جاري. الله فالناصب أربعة أحرف. ناصب كان لزمان عربيات شوار دانا بۆ زۆر باشە، یعنی تۆ لەو چوارە زیاتر نییە، ئیتر تۆ ئەزانی فعلی مضارع منصوب بە یەکێکە لەمانە، مەجالاتی تری تیان نییە، زۆر ئاسان. چی و چین؟ ئەن للمەصدەریەتی، ئەنە ئەن بۆ چییە؟ بۆ مەصدەریەتە. ما بعدی خۆی ئەباتە تەویلی مەصدەر، ما بعدی خۆی ئەباتە تەویلی مەصدەر. ولن لنفي المؤكد في الاستقبال، ئەی لەن بۆ چییە؟ ئەو شتە تەئکید ئەکاتەوە کە لەمەو دوا ڕوونادا. في الاستقبال رونادا على اللي نفي أكا. باشا نفيك التأكيد يج أكاته وكلمه ودوا رونادا بالتأكيد رونا. يعني هم تأكيدي تيا هم يج نفي مستقبلي تيا. كيش من هي كي بوشي والسببيته إذا نش من هي والشرط الجزاء. سلاتان ديارك أصل لما أنا كام يعني أنا لهم بقوة ترشيا أنا أصلي بابي منصوبات شيء أنا. وشرط عمله أن يكون فعله مستقبلا غير معتمد على ما قبله. بمرج جرا وبو إشكرني أبي شي أبي فعلكي باشا فعل مستقبل به مضارع به بابلن ومضارع كش بو حالنا بو استقبال به اعتمادي لسر بيش خوي النبي وإن أريد به الحال وأجر ما بس في حال بو استا يا اعتمادي لسر بيش خوي إجناك علي إذن أظنك نالي أظنك. ها إما وتمن إذن بشرط جزاء وشرط عمله يقدانا أقرأته بوجيبو إذنك باشا شرط عملي إذن شيء أبي فعلك بو مستقبل به وتفعلك مضارعي استقبالي به شو مضارع احتمالي حاله استقبالي يعني حالي نبي استقبالي به إيه غير معتمد على ما قبله اعتمادي سبيش خوي نبي إيه أو كات أجر اعتمادي هبو یان بۆ حاڵ بوو باشە ئەو کاتە ئێمە ئەڵێن چی؟ ئەڵێن کاکە ئیژناکە، ئیژناکە فتلغى عن العمل مثلا لم تعمل. إذن أظنك كاذبا لمن قال قلت هذا القول. کەسێک ئەڵێ من ئاوام وت، دەی من پێم وایە درۆ ئەکەی، ئەم پێم وایە درۆ ئەکەی اعتمادی لەسەر ئەوە، یعنی لەو قسە درۆ ئەکەی ئەو اعتمادی لەسەر پێشە خۆیەتی. ئەمە وتومانە بۆچی بێ اعتماد نەخا. یا کەسێک ئەڵێ ئەنە ئیذەن ئوکریموک، ئوکریموک ناڵێ ئوکریمەک، ئەڵێ کەوابوو من ڕێزی لێگرم. کەسێک ئەڵێ چی؟ لمن قال جئتوکە، ئەڵێ هاتووم، ئەڵێ من هاتووم سەرم لێیاوی کاکە، دەمەدا هاتی من ڕێزی لێگرم، ئێستا ڕێزی لێگرم. نا هەر نەشی زانیوە هاتوو، ئەو ئەڵێ هاتووم، ناڵێ دێم تا بڵێ ڕێزی لێ ئەگرم لەمە دوو، ئەڵێ هاتووم ئەو ڕۆشتووە، ئەمیش کە بوو ئێستا ڕێزی لێ ئەگرێ. بۆچی خۆ دوای ڕێزی لێ ناگرێ کە زانی ڕێزی لێ ئەگرێ. واضحە چۆنە؟ کەوابوو لەوێ ئەڵێ ئیذەن ئوکریموکە، ئیذەن ئەظنوکە، ئیش ناکە لەم تعمل، مادام بۆ حاڵ بێ، مادام اعتمادی لەسەر پێشە خۆی بێ. دیارە چۆن ئێستا ئەگەر هیچیان نەبوو کاتە منصوبە ئیشەکە اعتیادی کێشەی نییە. إذن أكرمك لمن قال أنا آتيك لجرجاني يعني إذن أكرمك لمن قال أنا آتيك. كابر الله من ديم. دێم لەمەودوا بۆ لات. ئەڵێ کە هاتی ئیذەن ئوکریمەکە، من ڕێزێ لێ ئەگرم، چونکە باسی مستەقبەلە، هیچ کێشەی نییە. دیارە قسەکە چۆن؟ ئێمە وتمان أن ئەسڵە لەم بابەتەوە نییە؟ أن ئەسڵە، کە أن ئەسڵە فيجوز إضمار أن خاصة، بس أن لەناو ئەمانە لەن و کەی و ئیذەن ناشارێنەوە، بەڵام أن هەندێ جار ئەشارێتەوە بە شاراوەیش ئیشەکە. لە هەندێ جملە أن بەم ئیزماری هەیە، مزمەرە، شاراوەتەوە ئیشەکە. سێرکە ئەڵێ چی؟ أن خاص فينتصب المضارع به، مضارع پێ منصوب بێ دیاریش نییە. ئەڵێ چی؟ زرني فأكرمك، زرني فأكرمك. ئێوە کوا أن؟ کوا أن؟ نییە، واضحە نییە، کەچی منصوبی کرد. ئەزان ئەوەکو چی وایە؟ ليت الشباب يعود يوما فأخبره، ناڵێ فأخبروه، ئەڵێ فأخبره. ئەو ڕێ بەچی منصوب أخبره؟ ئەنێکی مقدر هەیە. باشە، فأن أخبره ئەو ئەنە بە ئیزماری ئیشەکە. بۆیە لە تەویلەکە طبعا ئەشی با تەویلی مەصدرەوە، طبیعەتی ئەن ئاوهایە، ئەو جملەی کە لە دوای ئەنەکەوە دێ ئەبێتە مەصدر، ئەو فعلەی کە دێ فعلەکە کێتە مەصدر. ئێستا لێرا وتی چی؟ زرني فأكرمك، أكرم أي كتا مصدر إكرام، يعني زرني فإكرامي لك ثابت. يعني ليت الشباب يعود فأخبره فإخباري إياه ثابت. لا لا لا، إن كان لا الشرح كان أو تأويليك فإخباري إياه ثابت، إخباري كل كيو هنا فأخبره باب إكرامة اللي رشد باب إكرامة فأكرمك. دیارە قسەکە چۆنە؟ کەوابوو ئێمە هەندێ جار لە هەندێ شوێنە یەکێک لەوانە دوای فای جەزاییە، فای جەوابە. طبعا زۆر شوێن هەیە، بەس ئەوە یەکێک لە ئەم درێژەی نەداوە، هەر ئەوە نەوتو. لە دوای فا باشە کە فا جەوابە ئەنێکی شاراوە هەیە، تۆ بۆی ئەڵێ فەئوکریماکە. ئیمامی شافعی نەیفەرموو النحویون جن الإنس، ها؟ تۆ ئەوە ئەبینی خەڵک ئەیبینێ لەوێ ئەنەکە. أو هاي. فإضمار، ها، ويجوز إضمار أن خاصة فينتصب المضارع به أو كاتب مضارع به منصوب أبي نحو زرني فأكرمك. باشا. أو يكم من طوك ناصبة. كأبو إما وتمان عوامل لفعل مضارعات شيء دونه. يكي الناصبة أو تشوار دانه أو تا نجات ما. عليه الجوازم والجازم 15 كلمة. كلمة نعلى حرفا نعلى اسما. وەکو جورجانی جیای ناکات. ئەڵێ چەند دانەیە؟ پانزە وشەیە. پانزە وشە فعلی مضارع مەجزوم ئەکەن. پانزە وشە فعلی مضارع مەجزوم ئەکەن. لێرەش ئین خصوصیت بۆ چییە؟ بۆ ئینە. باشە، وەکو وایە ئین برایان بێ ئەوانی تر خوشک بن. ئاوایە. ئەڵێ ئەربعة منها حروف، چوار دانە لەو پانزەیە حرفن. ئاگاتان لێرە بێ. چوار لەو پانزەیە چین؟ حرفن. تجزم فعلا واحدا، يك فعل مجزوم كان. لم، لما، لام أمر، لا نهي طلب. باشا، لا نهي. أو إلى جرجانية واردة ونمونة كان هي وأنا هم يوم. ديار أو قسلة. أفرمي أربعة منها حروف تجزم فعلا واحدا. شوار دانا لو بانزية منها، يعني لو بانزية. هكذا أقرأتوا. يك فعل مجزوم أكن. كأيج لم، لما، ولام أمر، لا نهي. لم، لما، لام أمر ليفعل زيد، ليفعل. لا نهيج لا تذهب، لا تقل، ها مثلا. و11 منها ينزدنا لبانزك تجزم فعلين، دو فعل مجزوم أكن بمرجع إن كان مضارعين. أجر دو فعل كان مضارع بن لبشتيو جاري سر ماضي. أجر فعل كان مضارع بن لبشتيو مجزوم يعني أكا بيان أوتري كلمة المجازات، كلمة المجازات. أم ينزدنا بيان أوتري كلمة المجازات. بۆ پێیان وتێ کەلیمە بۆ نەیوت ئەسما وەکو جورجانی ئەوانە، چونکە ئینیشیان لەگەڵایە. ئەڵێ کەلیمە المەجازات ئینەکەش ئەگرێتەوە ئەوانیش ئەگرێتەوە، هەموو پێکەوە، ها؟ بە حەرف بێ ئینەکە. ئین معناکەی چییە؟ بۆ شەرط و جەزایە. حەیثوما و ئەینە و ئەننا بۆ مەکانە، ئەبێتە مەفعول فیه طبعا. ئیذما و ئیذاما لەگەڵ مەتا بۆ زەمانە. مەهما و ما و مەن و ئەیوشمان هەیە. باشە، هەموو ئەمانە تجزم فعلینی. باشە، یەکەمیان ئولاهما، یەکەمی دانیان ئەبێتە فعلی شەرط، دووەمی دانیان ئەبێتە فعلی جەزم. دیارە تا ئێرە. ويجوز إضمار إن خاصة. هەندێک جار لێرەش إن خۆی ئەشارێتەوە ئیشەکە بە شاراوەیی. فيجزم المضارع بها. مضارع مجزوم ئەبێ بەو ئینە شاراوە، بەو ئینە شاراوە. نحو زرني أكرمك، سەردانم کە ڕێزت لێ ئەکرد. زرني، زرني فعل أمرها. زرني نونك نون يقاويك أشياء محل منصوب مفعولكيتي وفاعلك أنت، زرني أنت. ها، أكرمك باشا فعل مضارع مجزوم إنك مقدر شاراوة، يعني إن تزرني أجر زيارتم كي أكرمك رزل لي أجرم. إن جاء طبعا فاعلك أنا وكافك مفعولك وهكذا. قاعدة كتان أدمه هر كاتك فعل أمرتان بيني، فعل أمرتان بيني لدواء وفعل مضارع هاتبو أو فعل مضارع أنا مجزوم بهدو دانا، بس هذا مشكلة مجزوم أبن بإنك مقدرة ملا محمد سيرك أفرمشي لقرآن أرسله معنا، أرسله بس يوسف عليه السلام بينير لقل معنا، أرسله وانيا أمره غدا يرتع ويلعب. وش هو فعل مضارع مجزومة؟ قلنا إن هي ونهيج إن الشارع وكيش كفعل أمر لبيشوهات تيجيش شلون؟ ها، أرسله شيء فعل أمر مع أرسله معنا غدا يرتع ويلعب. ستيجيش شلون؟ إتر أمر كان قاعدة للذهن تانا هميشة لدواي فعل أمر وفعل مضارع بمجزومي بتقدير إن، يعني شيء أويليته معناك إن ترسله معنا أجرتو لقل إما بينيري بياني يرتع ويلعب وخوي برنانو ما نخواو ماشي يرتع ياري شكاو سيران هلم دوشته ياريو نانخوال انتو خوشته ترني يعني أو بو كرد أسن وين خواردن بو سيران حنا نخوال تايان أو يرتعك باشا جربا يلعبك وانيا سلو تيجيش نشون طبعا شوين هي چەند شوێنێک مثلا فعلی باوڵە ئینتیا ئزمارە بێ، بەڵام ئەم ئەو نمونەی هێناوە تۆ زۆرنی ئوکریم کە و تەقدیرەکەی ئاوای لێتەوە، یعنی ئینتە زۆرنی ئەگەر زیارەتم بکەی بێ بۆ لام ئوکریم کە ڕێز لێ ئەگرم. ئاەتە مبارەکەش ئەوەیە کۆمەڵە ئاەتی تریش هەن ئەگەر لە قورئانە خۆتان دیقەت بن دوای ئەیان دۆزن. باشە بەسە، وصلی الله على سيدنا محمد.